بسڕێتەوە ئەجێشمان دەست ناکەێت. جولای چایخانەی قەداران زۆر جوان کردن ئەو سیاجە شتی تێدایە. مزگەوتەکە داخلەیە هیچ لێ نییە. مزگەوتی مزگەوت قەپاتە. چیە؟ چ بوو؟ مەراسیم بوو. وا؟ تستفق يا همي مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالآيات وبسيد سڵاوتان لێ بێ ئەمڕۆ ڕۆژێکی زۆر تایبەتە بەڵام جوانەکەی لە یەک شتایە ئەو خەڵکە لەبەر بیزەزارەکە هەمووی دەمامکی بێەوە ئیتر نازانم وەزعەکە زۆر خراپە لەوە.